بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. باب ما یقوله اذا غلبه امر شتێک زۆری بۆ هێنا چی بڵێ، پێش ئەوە بابێکی داناوە ئەفەرموێ، باب ما یقول اذا عرض له شیطان او خافه ئەگەر شەیتان ترسانی یان عرض له شیطان جۆرێک لە جۆرەکان شتێک هاتە پێش چاوی، سێبەرێ، شتێک هاتە پێش چاوی چی بکا، چی بڵێ؟ ئەمە ئینسانە. ئەفەرمێ جارێ سەرەتا ئەم ئایەتە پیرۆزە ئەهێنێ، ئەفەرمێ رب العالمین ئەفەرمێ وإما ينزغنك من الشیطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. وإما ينزغنك من الشیطان با دوو کەلیمە ڕوون کەمەوە زیاتر ينزغن ڕوون ئەبێتەوە. دوو وشەمان هەن نەزع لەگەڵ نەزغ. نەزغ یعنی دخول الشیء، نەزع یعنی خروج الشیء، عکس یەکترن. باشە ئەگەر شتێک ئەوەکەن مەسەلەن نەزع الشوک و مەسەلەن دڕکێک لەناو بێ نەزعی ئەکا دەریهێنێ. بەڵام نەزغ بە غەین یەعنی دخول الشیء بەڵام چۆن لئیفساده هەر شتێ داخڵ بوو بە شتێکی تر بۆی تێکی بدا پێتێ نەزغ. ئەفەرمێ وإما ينزغنك من الشیطان نزغ وەسواسیێ شتێک هاتە ناو دڵتەوە لە شەیطانەوە کە ئیفسادی ئەکردی تێکی ئەدای مێشکی مشەوەشە کردی. طبعا مەسەلەی نەزغی شەیطان ئەنواع و ئەشکاڵی هەیە. لە فەرمایشتێکا پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمێ هەندێ جار کەسی ئیماندار خەوە بینێ خەوەکە لە شەیتانەوەیە لیحزن الذین آمنوا بۆی ئەو کەسانە ئیماندارن تووشی حوزنیان کە باشە لەو ڕێوە ئیفسادی داخڵی موسڵمانەکە دەروونی تێکەدا. هەندێ جار نە لەلایەترەوە باشە ئەی ترسێنە بە ئاشکرا قەلەقی تووشە بێ ترسی تووشە بێ ئەنواع و ئەشکاڵەوەی کە ئێمە ئەبیسین و ئەبینین ڕۆژانە. ئەمە ئەفەرمێ چی؟ رب العالمین ئەفەرمێ ئەگەر حاڵەتێکی وات بۆ دروست بوو باشە فاستعذ بالله پشتی خۆت بە رب العالمین ببەسە. عوذ یعنی داڵدەدان یعنی خۆت بخەرە داڵدەی خواوە. فاستعذ بالله انه هو السمیع العلیم کورەوە لە چی ئەترسی تو؟ ئەو سەمیعە بیسایە، ئەو عەلیمە دانایە، زانایە لەگەڵتایە. ئەم ئایەتە پیرۆزە ئێرشادێکی بۆ ئێمە تێیە، کەوابوو ئەگەر لە شەیاطینەوە هەر شتێ بۆ ئێمە دروست بوو حاڵەتێک، اعوذ باللە من الشیطان الرجیم باشترین و چاکترین چارەسەر و یەکەمین چارەسەرە بۆ تۆ کە بەکاریێنی. ئەفەرمێ وإذا قرأت القرآن دوای ئەوە چی بکەین یعنی وأعوذ بالله مان کرد لەوە چێ جاری وای هێشتا قەلەقیەکەمان هەرەمێنێ. ئەفەرمێ وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا. ئەگەر هاتو قورئانت خوێندەوە لە نێوان تۆ ئەوانەی کە باوەڕیان بەخوا نییە لە شەیاطین ئینس و جن حجابا مستورا. خۆی حیجاب هەر مەستورە ئەم جلە سەترت ئەکا بەڵام لەم ئایەتە پیرۆزە ئەفەرمێ حیجابا مەستورا خۆی حیجاب لە ئەسڵا ساتیرە شت ئەشارێتەوە ئەم ئەفەرمێ حیجابێکی شارراوە وازحە یعنیش تۆ حیجابەکە نابینی بەڵام خوای گەورە شتێک لە دەوری تۆ دروست ئەکا کە ئەوان بە هیچ شێوازێ دەرک بە تۆ ناکەن و هەست پێ ناکەن. ئێمە ئەزانین کە شەیاطین ئێمە ئەبینن ئێمە ئەوان نابینن. ئەگەر قورئان ئەخوێن ئەوان تۆ نابینن. جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا حجابێکی شاراوە دروسە بێ ئەوان ناتوانن بگەنە تۆ و تۆ نابینن. وشەی مەستوڕن دەقیقەن ئەوە مەعناکەیەتی. بۆیە نەیفەرمووە ساترن. هەرچی هەندێک لە موفەسیرین فەرموویانە حجابا مەستوڕن لێرە ئەم بنا معلوم ئەم بنا مەفعولە بە مەعنای بنا فاعلە واتە حجابا ساترا. هەر چۆن مەسەن لە قورئانا فەرمێ فی عیشة راضیة ها خۆ عیشەکە ڕاضی نییە ئەو کەسێ لەناو عیشەکە عیشەکە مەڕضیە لێی ڕازی تۆ. ئەفەرموون ئەمە بە قووەتی موبالەغەیە یعنی ئەوەندە ساتیرەکە بە قووەتە کە رب العالمین دای ئەنێ باشە کەئەنەما مەستورە ئاوا کەئەنەما خۆی بۆ خۆی داشارراوە. هەندێک فەرموون لە ڕووی بەلاغیەوە وەهایە، هەندێکیش فەرموویانە بەو شێوازەیە کە شەیاطین لەو کاتە تۆ نابینن. کەوابوو دوو دەوای زۆر بە قووەتی یعنی ئیمامی غەزالی. یەکەم ئەگەر حاڵەتێکت بۆ دروست بوو ترسای ئەعوذ باللە من الشیطان الرجیم و قورئان بخوێنە حیجاب لە نێوان تۆ ئەوانە دروستە. بۆیە زۆر کات ملاحەزەی ئەوە ئەدەم. کەسی وا هەیە مەسەلەن وەڵا کاکە ئەوە بڕۆ ساڵێ گوێ لە سوڕەتی بەقەڕە بگرە با باش ببی. کورە یەک کەلیمە لە قوڕان بخوێنە بەسە بۆ ئەوەی باش بی. ئەگەر مەسائیلی جن و سحر و ئەم بەزمان نەبی. چونکە مەسەلەی قورئان ئەمە نییە تۆ وەڵا ئەوەندە جار هەر یەک جارێ ئە جاری وایە ئەڵێن ئەو کەسە مەسەلەن جن تەئسیری لێ کردو ئەوانە وەڵڵای کە قورئانی خوێن تەواو. جعلنا بینک و بین الذین لا یؤمنون بالآخرة حجابا مستورا. ئەوە دەستی نەسی قورئانە تەواو پێویست بە شتی تر ناکە. یەکجار قورئان ئەخوێنم بەسەر خۆمە ئەمە حاڵەتێکە عرض له شیطان ئیمام نەوەوی ئەفەرمێ ئەو خافه شەیطان ترسانی کەسەکە یان خۆی پیشاندا لە بەرامبەرا چی ئەکا اعوذ بالله من الشیطان الرجیم ئەکا بە دەقی قورئان و قورئانی پیرۆز ئەخوێنێ. ئەفەرمێ، کەوابوو ئیمامی نەوەوی فینبغی ان یتعوذ ثم یقرأ من القرآن ما تیسر، لەو حاڵەتانە چی بکا یەکسەر اعوذ باللە من الشیطان الرجیم بکا و دەست کا بە خوێندنی قورئانی پیرۆز چەنێ توانی. ئەچینە خزمەت ڕیوایەتێکی صحیحی موسلیم کە ئەبی دەرداء بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم نوێژی ئەکرد، لە نوێژەکە گوێمان لێ بوو نوێژەکە هەندێ ڕیوایەت دەفەرمێ نوێژی عەسر بوو. نوێژ نوێژی نیوەڕۆ بوو کاتی دەنگ بەرزنەوە کردنەوە نەبوو کەچی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەیفەرموو اعوذ بالله منک اعوذ بالله منک. ئەصحاب گوێیان لەم کەلیمەیە بوو. ثم قال اینجا فەرمووی دوای اعوذ بالله منک العنک بلعنة الله العنک بلعنة الله العنک بلعنة سێ جار وتی لەعنەت لێ ئەکەم بە لەعنەتی خوا. لە نوێژەکە ئەمەی فەرموو، ئەسحابیش گوێیان لێ بوو لە دوا. ئینجا شتێکی سەیریان بینی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەئەنەما دەست ئەبا بۆ شتێک، ئەبەو شێوازەی ئەکرد لە دەستیا بە دەستی لە نوێژەکەیا، زۆر سەیر بوو بەلایانەوە ئەسحاب کە لە نوێژەکەی بوویەوە، کەئەنە یەتەناول شیئا، کەئەنەما شتێ بە دەست ئەگرێت، کە لە نوێژەکە بوویەوە فەرموویان پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم یا رسول اللە وەڵاهی گوێمان لە شتێ بوو لە نوێژە قەت گوێمان لە شتی وا نەبوو ئاوا لەعنەت کەیت و اعوذ بالله کەی ئەکەمە لێ بوو دەستت ئەبرد و ئەتهێنایەوە. فەرمووی ان عدو اللە ابلیس دوژمنەکەی خوا ئیبلیس جاء بشهاب من نار باشە یەک شیهاب و پارچە ئاگرێکی هێنا بۆ من ليجعله في وجهي ئەویست دەموچاومی پێ بسووتێنێ فقلت أعوذ بالله منك ثلاث مرات سێ جار وتم پەنا ئەگرم بەخوا لە تۆ ثم قلت ألعنك بلعنة الله التامة لعنەتی تەواوی خوا ئەبارێنم بەسەرتا. فاستأخر ثلاث مرات سێ جار ئاگرەکەی دوورە خستەوە هەم ئەهاتەوە وام ئەوتەوە هەم ئەڕۆشتەوە هەم ئەهاتەوە وام ئەوتەوە دواتر ویستم بیگرم دەستم بۆ برد بەوەی بیگرم کە ئاوام ئەکراوام ئەکرد ئاخەری و بیگرم ئاه واللهی لەو کاتە بیرم لە دوعاکەی سولەیمان کردەوە علیه السلام والله لولا دعوة أخي سليمان لأصبح موثقا تلعب به ولدان أهل المدينة. قەسەم بەخوا گەر دوعاکەی سولەیمان نەبوایە علیه السلام ڕێک ئەم گرت و ئە لەوێ ئەم پێچ ئەم بەستەوە بە یەکێک لە عەمودەکانی مزگەوتەوە بە پایەکانی مزگەوتەوە مناڵی ناو مەدینە ئەهاتن گاڵتە و گەمەیان پێ ئەکرد و یاریان پێ ئەکرد. ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم چەند شتێکی زۆر عەزیم بە ئێمە ئەدا. یەکێک لەوانە شەیاطین هیچ توانایەکیان نییە. ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئەم بەستەوە تەلعب به ولدان أهل المدینە مناڵەکانی ناو مەدینە ئەهاتن یاری و گەمەیان پێ ئەکرد کە ئەوە هیچ توانا و دەسەڵاتێکی نییە. و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیرشادێکی تری ئێمەی کرد مومکینە شەیاطین زەفەر بە ئینسانەکان بێنن لە هەندێ حاڵەتە عیلاجەکەی پێوتون پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم اعوذ بالله منك العنك بلعنة الله التام تەواو تەنها ئەم کەلیماتانە لەبەر بە کیفایەت العنك بلعنة الله التامة وەساویس لە نوێژا دروسە بێ ئەنواش ئەم کەلیماتانە بڵێ لە سوننە کۆتایی پێ ئیمامی نەوەوی فەرمێ وينبغي أن يؤذن أذان الصلاة و بانگی نوێژیش زۆر گرنگە چونکە لە حەدیث صحیح هاتووە شەیاطین گوێیان لە بانگ بێت تای ڕائەکەن کەسی بەو دەورە نامینە حەتتا گوێ بانگەکە بڕکەن. ئەفەرموێ عەینەن ئەبێ بانگ بوترێ. لە صحیح مسلمە عەینەن هاتووە. سوهەیلی کوڕی ئەبی ساڵح بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ باوکم منی نارد بۆ بەنی حاریثە مناڵێکیشم لەگەڵا بوو یان هاوەڵێک ئەفەرمێ لە یەکێک لە دیوارەکانەوە تەمان حائط لێرە بە معنای دیواریش نایە بە معنای بوستانەکان یعنی ئەو پەرژینانەی کە کرابوو بۆ باخە خورماکان ئەڵێ لە یەکێک لەو پەرژینانەوە هاوارمان لێ بوو کەسێک بانگی ئەکرد بە ناوی خۆی بانگی مناڵەکەی ئەکرد ئەڵێ ئەو مناڵش کە لەگەڵ مابوو ڕێک ڕۆژ سەیری هینەکەی کرد کەسی نەبینی ئەڵێ هاتەوتی وەڵای کەسیش دیار نییە یەکێ بانگ مەکە ئەڵێ کە هاتمەوە ئەم گێڕایەوە بۆ باوکم فەرمووی لو شعرت أنك تلقى هذا لم أرسلك. ئەفەرمێ ئەگەر بمزانیایە ئەم شتەت بۆ تووش ئەبوو ئەم هاوارەت لێ ئەکرا نەم ئەناردی بۆی نەترسێ بەڵام إذا سمعت صوتا فنادي بالصلاة ئەگەر گوێت لە دەنگێ بوو زرنگایەوە لە گوێتە هەر شێوازێ بانگ بدە یەکسەر فإني سمعت أبا هريرة رضي الله عنه يحدث عن رسول الله صلى الله عليه وآله وسلم إن الشيطان إذا نودي بالصلاة أدبر چونکە گوێم لێ بووە لە ئەبو هوڕەیرەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەگەر شەیتان گوێ لە بانگ بوو ئیتر بۆ خۆی ڕائەکا پشت دەکاتەوە ئەڕوا نامێنێ. لێرە کۆمەڵی ئیڕشاداتی زۆر گەورەمان لەم بەشە وەرگرت. هەر حاڵاتێک لە حاڵاتەکانی خەوف بۆ تۆ دروستە بێ أعوذ بالله من الشيطان الرجيم ئەمە عیلاجەکەیەتی قورئان بخوێنەوە عیلاجەکەیەتی. لە حاڵاتی نوێژە، اعوذ باللە منک، العنک بلعنە اللە التامە، باشە بانگدان ئیمامی نەوی غەیری ئەم عیلاجانە شتی تری نەهێناوە، واتە ئەمە شافی و کافیە بۆ تۆ کە لە کتابی ئەذکارەوە وەری ئەگری بۆ هەر خەوف و ترس و بیمێک کە بۆت دروست ئەبێ لە شەیاتین و جین و ئەوان. تەبعەن تەسەور کەن لەوە چێ ئێستا ئینسان بڵێ بڵێ باشە من چۆن خۆم مەگەر لە شەیاتینەوە بشارمەوە یان مەسەلەن کورە ئەو خۆی لە تۆ ئەشارێت بە عەکسەوە بۆیە پێویستی نەکردوە تۆ ئەو ببینی چونکە جێگەی ترس نییە بۆ تۆ هیچ بەڵکو ئەو لە تۆ ئەترسێ بە عەکسەوە بۆیە تۆ ئەبینێ و مەجبورە خۆی بشارێت بە تایبەتی کەسی ئیماندار نوری جوانی سوجدە کە تۆ لە زەویا دای ئەنێی و جوانی بانگ جوانی قورئان جوانی اعوذ باللە ئەمانە دەرگانایانێکی زۆر خەیرە بۆی دڵی تۆ مطمئن کا لە عالەمی شەیاطین پارێزراوبی خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای گەورە لێمان قبوڵ کا داوامان لە زاتی پاکی پەروەردگارم کەلیماتانەمان لێ قبوڵ کا ئەم فەرمایشتە شیرینانەی کە لە خزمەتیا بوون و لە زاری شیرینی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم دەرچوون خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت بیکەرە چرایەکی ڕووناک ژیان و ئاخیڕەت و ناوگۆڕمانی پێ ڕووناک کەرەوە یا رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ خوای گەورە لەمان قبوڵ کە.